هاتم. باشی نەجیبە؟ باشم. ئەوە چی هینایتت؟ لە باتی گوڵی زبڵت لۆ من هینایە؟ ئەوە زبل نییە بابە. ئەدی ئێستا لە چییە؟ ژۆرێ هەموو شت تێدەگەینم. نا مەینە ژۆرێ مەینە ژۆرێ هەموو ماڵم عەدمە بیتن. بەخوای دیارە هێشتا تووڕەی نەجیبە. ئەرێ وەڵا هێشتا هەر لە دڵم مایە. بڕۆ بڕۆ با بچینە ژۆرێ هەموو شتەکت تێدەگەینم بڕۆ. وەرە وەرە نەجیب وەرە. سلێمان سلێمان دامەنیشە. لۆ لەبەر چ؟ بەتوم نەگۆ ئەو زبڵەی مەینە ژۆرێ؟ کچێ ئەوە زبل نییە نا. ئەدی چییە؟ ئەوە بابەتەکی زۆر گرنگە. گرنگی چ؟ لۆ ئەتوو چ شتەکت لا گرینگە؟ ئەمنت لا گرینگە؟ ماڵت لا گرینگە؟ هەتاکوو شتی گرنگ بینیەوە ماڵێ؟ پێدەچی هێشتا ئەتوو توڕەی. ئەرێ وەڵا توڕەمە. لۆ من چمە لە چاو ژنی عالەمێ؟ مێردی ژنان هەموو گوڵیان لۆ هینایە ئەمنش هیچ. دانیشە دانیشە نەجیبە با بەیەکەوە یەک دوو قسان بکەین. نەجیبە، هەندەک شت هەیە دەمەوێ لۆتی باس کەم. لەبیرتە زستانەک بوو زۆر سارد بوو لە چاوەڕوانی پاسیدا بووین؟ پیاوەکە وابێت بە باران و پاسە لە کوێیە؟ پێدەچی بارانی زۆر بباری. دێ دێ ئێستا دێتن عەجەلەی مەکە. واوە زۆر سەرماتە دەزانی یەک دەقە یەک دەقە. ئەی خۆت خەمێمت نەبی ناچ سەرمات نەبی ئەی جانە هات خۆش خۆش بێ دەست خۆش بی. ئەی پیاوەکە بۆ تەکسیەک ناگری والله ڕق بووینەوە لێرە. پارە تەکسیم پێ نییە. ئێستا دێ دێ پازێت ئێستا دێ. توش سەرما دەبێ داوا. نا نا خەمێمت نەبی خۆت بپۆشە. ئەرێ وەڵا باشم لەبیرە. ئەها لە دوایە بووە چ بارانەک ئەو هەموو بارانە لەمنی دا لۆ سێ ڕۆژ نامنە ناو جێی نەخۆش کەتم هەر گۆتم قەیناکە با ئەمن نەخۆش بم بەش نەکەم چی بەسەر نێوی نەخۆش نەکەوی. بەخوای ڕاست دەکەی.